Rastî îro wajokirdin, îmzakrdina evê lêktêgehiştinê di navbera Wizareta Kiştûkal û Serçawekanî Aw da û li gel du kargehêd giring ke kar diken li Kurdistanê bo berhem înana doşabê tamata karekî gelekî giring bû. Rastî jî eve dikevte çarçovê bila bêjîn erkêd serekîyêd wizareta me da bo pêşêxistina evî berhemê navxwe wek mecûnê tamatê li Kurdistanê. Wizareta Kiştûkal berî her tiştekî wizareta cotyarêd Kurdistanê ye. Ji ber vê hindê jî em her sal dibînîn demê berhemînanê belkî gelek gilî û gazinde ji cotyarêd me têne kirin ku ew berhemê wan naête teswîqkirin. Gelek bi zehmet lê dikevitin, belkî gelek bi heder tête çûn. Hîvîdarîn ev lêktêgehiştine bite egerê wê hindê ku berhemê cotyarêd me bi taybet jî ji tamata li seranserî Kurdistanê çû bi heder neçitin û bi hindek têgehiştin û uqûda girêbesta di nîveka van herdu kargeh û cotyara de hemû berhemê wan bête saxkirin û bête întackirin û her wesa bebazarkirdin li sûkêd me li Kurdistanê. Bi rastî ewro rojekî giring e لەسەر ڕێگای دروستی پاڵپشتی بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان، ئەو بەرهەمەی کە لەلایەن جوتیارانەوە بەرهەم دێ و چ ئەو بەرهەمەی لەلایەن هەردوو کارگەی دۆشاوی تەماتەی هەریر و شارەزوور بەرهەم دەهێندرێ. دەمەوێ با کەمێک بگەڕێنەوە بۆ ڕابردوو. بەڕاستی ئێمە ئەو گرفتی بە بازارکردن و ساکردنەوەی بەرهەمی کشتوکاڵی چ بە ڕووەکی چ ئاژەڵی، ئەو گرفتە چەندین ساڵە ڕووبەڕووی جوتیاران و وەزارەتی کشتوکاڵ و ئاودێری دەبێتەوە. بەرێ پار ساڵ ئاگادار بووم بەس بە تایبەتی بۆ بەرهەمی تەماتە خەڵکێکی زۆر بەرهەمەکانیان لەناو دەبرد، لەبەوەی بەرهەم زۆر بوو خواستی بازاڕیش لەسەر بەرهەمەکان بەو شێوەیە نەبوو. لەسەر ڕاسپاردەی بەڕێز جەنابی وەزیر پارەکە بە شێوەیەکی بەپەلە توانیمان لەگە هەردوو کارگە لێرەوە سپاسیان دەکەن کە بە دەنگی ئەمەوە هاتن، بە تایبەتی کارگەی شارەزوور توانی لە ماوەیەکی زۆر کەم کارگەکە بخاتە گەر و بڕێکی باش لە بەرهەمی جوتیارانی وەرگرتەوە. بە سەبارەت بە کارگەی هەری لە هەندێک کێشەی تەکنیکی نەتواندرا کارگەکە بە گەڕ بخسترێتەوە، بەڵام لەگەر ئەوەشدا بەشێک لە بەرهەمی جوتیارانیان کڕیەوە، سپاسیان دەکەم.